والله هذا حظي كير بيك ونعم نسينو إن شاء الله رين بوحات أنت بنسيبنا بقى سڵاوتان لێبێ سڵاوی خۆش دایک و دەدۆ. کەس ئەچن بۆ بەجێنای فەریزەی حەج چۆن بێکەوە ڕۆن سپاس بۆ ئەو خواجانە سپاس بۆ ئەو خواجانە ناویان ئیمساڵ هاتەوانێ بەس باوکم ئەمری خوای کردووە باوکم ئەمری خوای کردو و ئیتر من سپاس بۆ ئەو خواجانە ئەچم حەجێک بە باوکمەکەم خافووی کە واتە تۆ کەوتوتە بری باوکێ بەڵێ بەڵێ چۆنە هەستە چۆنە کە ناوە هاتوۆتەوە بۆ حەج زۆر خۆشە سپاس بەخوای گەورە نامان دەرچوو تر حەزمە کرد باوکی مناڵەکانشم لەگەڵ بووایە ئیتر ئەمری خوای کردو ئەم کچەم ناگە هاتووە لەگەڵمە چەند ساڵ بوو چاوەڕوان بوون والله زۆر دەمێکە چاوەڕوانین هەردووکمان زۆر دەمێکە چاوەڕوان ئەی زۆری پێخۆش بوو کە نایی دەرچوایتر بەنسیب نەبوو ئەچی دەبری باوکێ فەریزەی حەج بەجێ هێنی لەوێ دوعای چی بۆکەی دوعای لێ خۆشببوونی بۆکەم خوایگیان بانی کاو بە دەستی خۆی بیاتە و حەجی باتێ ئینشاءالله زۆر تامە زۆری حەجەکە بوو سبحان الله وەفاتی کرد کەی وەفاتی کرد 3 ساڵە بێت 4 ساڵێک بەڵێ چیتان پێوتن کاتێککە ناوی گەڕایەوە بە حەج و عەمری سلێمانی یعنی ئێمە کە بە بڵێ چۆن ئەگەداتان کردەوە کە تۆ بچیتە شوێنەکەی بەڵێ ئەوانش ئاسایی بەلایەنەوەە هەچ کەسێکە کەسێکی خۆی هەبێ ئەیتوانی یعنی حەج بکات لە باتی بە سوپاس بۆ خواجە من حەجی خۆم کردووە بۆیە توانیم کە حەج بۆ باوکم بکەم سوپاس بۆخوا ئەو هەستە چییە کە ئێستا هەتاتێت چی ماڵی خوا ببینی زۆر خۆشە زۆر خۆشە یاخوا هەموو کە زانای دەرچەوە بەخۆشی بچێ بە و شوێنە پیرۆزە ئەگەر باوشی ئەمانە لەگەڵا بووایە چی و پێوە دێستا والله زۆر زۆر خۆش بوو بەیەکەوە ڕۆشتین بە خۆمان دوایین شت چی پێوتی ئەو کاتێک کە ناوتان تۆمار کرد والله هذا حظي كير بيك ونعم نسينو إن شاء الله رين بوحات أنت بنسيبنا بقى لێ دوعا بۆ شەیەکەی وەڵای بۆ هەموو یەکەم بۆ هەموو مسلمانانێکم بەتایبەت بە تایبەتی باوکم بە تایبەتی باوکم شەی لە خێزانەکە شەی زۆر لا خۆشەویست بوو ئەویست دوعای بۆ بکەیت هەمومان کچ و کوڕی خۆشەویست بۆ هەموو شیانەکەم چکم باوکم کچ و کوڕی بەلاوە زۆر تایبەت بوو جیاوازی نێوان کچ و کوڕی نەکرد بە کوڕەکانی کاوی و کوڕم بە کچەکانش هەرێ و کوڕم هەرێ و کوڕم ئێمەش قەت لە بیری ناکەین ئینشاءالله چۆن لەناو کچ و کوڕەکانە قەرارتان ناکە جەنابێ هەڵبژێرن سپاس بۆخوا من حەجی خۆمم کردبوو جاوی کە فەریزەی حەجی خۆی نەکردبێ ناتوانێت حەج بۆ کەسێکی تر بکە تر سپاس بۆخوا